ئەم دوو پیاوی لەگەڵم مەستاون کرێکارن پێش دوو ساڵ لەلایەن چەند دەڵالێکەوە بە فێڵی بڕینەوەی موچە و پێدانی پارە براونەتە ژمارەیەک بانک لە بەغدا. ئێمە ئاگامان لە هیچ شتێنی پێسا وەرەقەیەگە نووسی بە عەرەبی من نازانم. چەند نووسراوێکیان واژۆ کردووە لە بەرامبەریشدا 150 تا 450 دۆلاریان بۆ هەر جارێک پێدراوە. ناسنامە و وێنە و بەڵگەنامە کەسیەکانی ئەوان و نزیکەی 5000 کەسی دیکەی خەڵکی سنووری سلێمانی کە هەمان کاریان کردووە بێ ئاگاداری خۆیان لەلایەن بانکەکانەوە بۆ دروستکردنی کۆمپانیای خەیاڵی بەکارهاتووە. ئێمە پێشتر لەلایەن استیخباراتی عێراقیەوە لەدەرکراینەوە کە شتێکی ئاواتان کردو و بەناوتانەوە و وەرم بەلایەوە. ئێمە چینەوە وەرەقانمان ڕەت کردووت ماش ئێمە ئاگامان لە شتی وانە. ئێوە چیان پێوتن بۆ مشەکە ئیسفادیتیەوە ئێوە بیکەن. وڵی چەنەها جۆر فێڵیان کردووە. وەکو فێڵک لەوانە وتیانەوەرە بەشە پارێگەیە لە بەغا بۆ هەرێمە وەرە بۆیە نایەم بە حکوومەتی هەرێم وەرە نیەوە خۆتان بیکەن وەکالەتێکمان بۆ بکەنەوە وەریگرن. لەوێ کۆمەڵی ئیمزای زۆریان پێکردین ڕاستی و محتاجی وای لێکردین کە ئەم ئیمزا و شتە بکەین و لەوێ کۆمەڵی قسەیان کردووە کە وتوێتیان ئەمە تەنهاری ئیمزایە و هیچی کە. دۆسی ئەم خەڵکە فێڵ لێکراوە ئەم ئەندامە کوردەی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئاشکرای کردووە. ئەو دەڵێت زۆرینەی کۆمپانیا دروستکراوە خەیاڵیەکان بە ناوی هاوردەکاری کاڵای جۆراوجۆر تۆمارکراون. بەڵام هەموو کارەکانیان وەک دروستکردنی کۆمپانیەکان سەختە بووە. هەیانە کۆمپانیای بەناوەوەی ڕاستمالەکەی 12 ملیار 11 ملیار و 500 ملیۆن دینار. هەیانە ڕاستمالی کۆمپانیاکەی بەناویانەوە دروست کردووە 1 ملیار دینارە و هەیانە ئەو 1 ملیارە هەر سەهمێکی فرۆشراوەتەوە بە ملیۆنێک. لەبەرەوە ئەمانە بەشداری پێکراون لە مەزادی عملە لە وەرگرتنی پارە و دۆلار بە ناوی هێنانی کاڵا و ئەسڵ و ئەساسی نیە و ئەوانەشی ئەم تیجارەتەیان پێکردووە دیارن. ئێستا بەشەخۆراکی مانگانەی هەر 5000 کەسەکە براوە چونکە ئەوان ئێستا لە وەزارەتی باسرکانی عێراق وەک خاوەن کۆمپانیا نەوێت تۆمارکراوە. سۆران ئەحمەد بەڕوبەری تۆماری کۆمپانیاکانی سلێمانی پێی گوتم بە پێی یاسا بەرکارەکانی عێراق هەر کەسێک کۆمپانیا دروست بکات یا ڕەزامەندی دەبێت بۆ بەناوکردنی کۆمپانیا بەناویەوە جا بە ئاگاداری خۆی ببێت یان بە نەزانین هەموو ئەرکوو بەرپرسیارەتەکانی دەکەوێتە سەر وەکو هەر خاوەن کۆمپانیاکی دیکە مامەڵەی لەگەڵا دەکرێت و ناوی دەچێتە سیستەمی باشدران و سەرمایەدارانەوە. بە پێی ئەو ئەنجامەی کە من لە کۆتایی ئەم بەدووەدا چوونە بۆم دەرکەوت لەگەڵ گوتی ئەو کەسانی کە ئەم جۆرە لە فێڵیان لێکراوە سێ بانک لە بەغداد لەم بابەتە تێوەگراون کە لقیان لە هەرێمی کوردستانیش هەیە. ئێستا کەیسی ئەم خەڵکانەی کە فێڵیان لێکراوە لە ژمارەیەک لە دادگاکانی بەغدایە چونکە سکاڵاکەیان لەلایەن وەزارەتی بازرگانی حکوومەتی عێراقەوە لێکراوە. هۆرڤان ڕەفعەت، ڕوودا و سلێمانی.